کوک فیروز بایدیشن ل کسکاریان و کرکوکی کند کن. بالندیش دو پاد دکنوا تا تیرور هر شی ل سرخاکی کردستان هبه و همیشه باوری پولاینوا برگریب کنو و همیشه پیلانا چپلکانی داعش حاوشوی کلاککانیان لگربنینو ریگن هدن آرامی کردستان بشوینن. هر بابون جشنی رمضان و وستا رسول فرمانده جوری اپراسیونکانی باشوری کرکوک ل گوندی حمیره سنوری کرکوک لگل پیشمرگ کند جشنی کردونانی جشنیان لسنگرکانی شرف دا خواردو سنگرکانی دیکشیان بسر کردو جشنی رمضانی پیروز کردن. هر بابون جشنی رمضانی پیروز وستا رسول فرمانده جوری اپراسیونکانی باشوری کرکوک لسنگرکانی برگری لگل هزکانی پیشمرگی کردستان جشنی کرد. پاشان با مبستی جشن پیروزه سنگرکانی باشوری کرکوچی بسر کرده و پیشمرگی چند لسردسکانی کردستانیش لرگی کنالی آسمانی کرکوک و پیامی جشنیان باب نمالکان و کسوکاری سربز شیدان نرد و بلینی بردوامیان لرک پیروزه کند ده. لسنگرکان و پیروزبایی جشن لخلچ کرکوک به تایبت کردستان بگشتی دکین و دلنیا نکین و که امرو را قهرمانانیان هبی سنگرکان یک بز چون نکن تا دو اطلاف بخوین و دلیای نکن و ججنا با شادی بکن چشتی ججنا با شادی بخون با امنا را چاوگشکن با شادی سیران کنیان بکن ببانی ججنی رمضانی پیروز و پیروز بایی لسرجم خلکی کردوسان و پیشمرگ خارمانکان و کسکاری سربرج شهیدانکم و اروها خلکی کرکوکو همون اوچکا دلنیا کینوا اما لسنگری برگریا تا دو دلوپی خوین من اجنجین بو اوی شمشم مکیورکان پیان خنا خاکی پیروزی کردوسان پیروز بایی لهمو پیش مگه قارمانکانی کردوسان و لیواک من رکین و بخیرادنی که اگو سارسول کین که با محرک منو معدل لگل منو و که پیه من لین افرید اینجا بو خلچی کرکوکو کردوسان و دلنیا نکینو تا دلوپی خوین من اما لم خبات و تیکوشانه نعبازید هاوکات پارێزەرانی خاک و نیشتیمان کوردستانیانیان دڵنیا کردەوە بە بێت لە ڕاوکێ جەژن بکەن و دڵنیا بن لەوەی ڕۆڵەکانیان لە سەنگەرەکاندا لە پێناو پاراستنی ژیانی ئەوان و خۆشگوزارانیان ئێشک دەگرن و ڕێگە نادەن چەند کاڵفامێک ئارامی کوردستان بشێوێنن پێشەکەی جەژنە پیرۆزە هەڕەسەی بنەماڵەی شەیدەکانەکەم ئەلێرەوە پیانە لەم جەژنە پیرۆزە هەڕەسەی هەموو گەلی کوردەکەم و ئێمە وەکو پێشمەکانی لیوای سەوشەش و ئامادەین بە ژیان بە ڕوح خۆمان فیدا کەین لە پێناوی ئەوانە بخۆیان بە ئیسحاق جەژنە پیرۆزی خۆیان بکەین بێخان بن ئێمە لە بەرەکانی جەنگن هیچ کێشەیان نەبێت ئێمە ئامادەین بە شەو ڕۆژ خەومانیە بشێکێنە سەر یەک لە پێناو کوردستانە جەژنە پیرۆزە لە ئێوەی بەڕێز و بەخێرادنتانەکەین و لە سەرجەم کەسوکاری شەیدان و ئەنفارکراوەکانەکەین هیوادارین هیوادارین هەموو کە هاتێ بەدڵخۆشی جەژنەکانیان بەڕێوکەن ئێمە وەکو هێزەکە بەڕاستی هەموو پێشمەرەکان بەناوی هەموو پێشمەرەکانەوە مانیاتی هەموویان لەخوا بەزای بەردا وا هەموو خەڵکی کەرکووک و ناوچە دابڕانەکان بەتایبەتی هەموو کاتێ جەژنەکانیان بەخۆشی شادی بەڕێ بکەن لاپیاناو بە پیرۆزمانەوەی ناوی پێشمەرگە و کورد و کوردستان و پاراستنی کلتور و زمان و مێژوو سەروەرەکانی گەلی کورد هێزەکانی پێشمەرگە لە بۆنە و ڕۆژە ئاسایەکانیشدا بە ورەیەکی پۆڵاییەوە لە سەنگەرەکاندا ساز و ئامادەن بۆ ڕووبەڕووبوونەوەی هەر مەرامێکی گڵاوی تێرۆریستان لە دوا سەنگەرەکانی هێزی پێشمەرگەوە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک قارمانیتی هێزەکانی پێشمەرگە